دوێنێ چیمان دیت؟ باڵەکایەتی کەلانکەی شۆڕش و ڕاپەڕین و لە بەعس لە کۆنی شۆنەی دەتوانی داگیری بکا بە تەواوەتی قەت داگیری نەکردیە. ئەو خەڵکە تێکۆشەرەی کە لە هەموو شۆڕشەکان زۆرترین یەکێک لەو ناوچە هەرە قوربانی دەرەکانە باوا بڵێین کەچی جادە و شەقامەکانیان چ دۆزەخێکە چ ژیانێکە. بۆیە گەنجەکانیانتان دیت نەدەگەڕانەوە. گوللەباران چەتەکانی پارتی وەک ئاو دەپرژا سەر خەڵک، ئەو خەڵکە لە جێی خۆی نەدەجوڵا. ئەو گەنجەی ئەو هاوڵاتیە حەسەن ڕەحمانی تێکۆشەر کە شەهید دەبێ، گەنجەکەی تەنیشتی بە قۆنداخ لێی دەدرێ، لە شوێنی خۆی ناجوڵێ. گەنج لەو نیشتیمانە، خەڵک لەو نیشتیمانە هیچ نمایە نەدۆڕێنیت. بۆیە بە نەعلێکەوە، نەعلێک و کراس و شەروارێکەوە هاتە سەر جادە، ترسی لە تەقە نەمایە، ترسی لە مەرگ نەمایە. و ئەوە یەکەم جارە لە هەولێر ئەو تەقینەوە لە هەولێر یعنی لە پارێزگای هەولێر بتەقتەوە بەو ئاستە توندوتیژە. ئەوڕۆ ئێستاکەت لە کورانی عەنکاوە و لە ئەو کۆنگرە ڕۆژنامەگەریەی ئەو دوو کەسەش دکتۆر ڕەعد و دکتۆر حەمید کە هەردووکیشیان جیران، یعنی تەقینەوە گەیشتە ناو هەولێر. بۆ لەبەرەوەی خەڵک بێزار بووە کاکە، ئاو، کارەبا، دۆزەخێک. تۆ سەیری باڵەکایەتی دەکەی، باڵەکایەتی لانکەی شۆڕش بۆ دۆزەخ دەژی و جادە و شەقامەکانی ئی سەردەمی مەلیکی لە بۆ سەددامە و بە تایبەتی لەو کۆتایی کە سەددام هێزی سەربازی هینابوو ئەو جادانەیە مایە، بەڵام 5 کیلۆمەتر لەولاتر بە بارزانە ئیمپراتۆریەتەشکەیە، ژیانەشکەیە. بۆی خەڵک وەک ڕێک وەکو هەولێر، چۆن لە هەولێر دۆ ئەوەی زێڕین، ناوچەی زێڕین و ناوچە هەژارنشینەکانی هەولێر ئەرز و ئاسمانی فەرقەوەش هەمان شتە، هەمان شتە. بۆیە خەڵک ڕادەپەڕێ، ناترسێ، گەنج قسە دەکا، شۆڕش خەبات دەکا، شۆڕش دەکا. خەڵک گەیشتە تینی دۆزەخ، ئاوی نییە، کارەبای نییە، موچەی نییە. ئەوانیش های لایف دەژین و لەگە عێراقیش پێک نایەن لەسەر ئەوەی نایانەوێ نەوت و داهاتەکان تەسلیم بکەن، خەڵک خۆشگوزەران بژی، خۆشگوزەرانی خۆیان لەسەروی بە ملیۆن خاتی خەڵکە. بە هەر حاڵ ئەوەی دوێنێ ڕوویدا لە باریسانی تێکۆشەر لە خەڵکی وەرتەی و باڵەگایەتی شۆڕشگێڕ و کە 50 گەنج خڕ بۆ ببینە و هێزە چەند ترسنۆکە، بەبێ ئەوەی دروشمەک بدەن بە کراس و نەعلچوونە خۆپیشاندان دەکەن. هەموو هێزی پارتی لە ئاسایشی وەرتێ، قەسرێ، زێرەڤانی، هێزەکەی جامی سیهات بارزانی هەموو خڕبووینەوە لە 50 گەنجی ئەخیری ئەو کەسەشیان شەهید کرد. چەند بە وحشیگەری. بە هەر حاڵ ئەوەی ئێستا هەیە مێژوەشکەیە، ڕۆژگارشکەیە، ئەوە خۆپیشاندانیش واگەیشتە ناو هەولێر، بە هیواین درێژەی پێ بدرێ. ئەو دەسەڵاتە باکی بە دۆزەخ ژیانی ئێوە نییە، تەنیا برینەکە بە خۆتان دەتوانن بیخورێنن، بە خۆتان دەتوانن ژیانی خۆتان دەستکاری بکەن، ئەویش بەوەی دەنگی نەخێر، دەنگی ناڕەزایەتی بەرزکەنەوە.